بەڕێزان ئەم کاتەتان باش چەند ڕۆژێکە ئەم نۆرەوەستانە بۆ غاز لە بەردەم یەکێک لە بەنزیخانەکانی شاری سلێمانی دەستی پێکردووە هەرچەندە ئەمڕۆ قایمقامێتی سلێمانی ڕاگەنراوێکی بڵاو کردەوە باسیان لەوە کرد کە نرخی غازی ماڵان تەنها بە 8500 و لە بەشێک لە گەڕەکەکان دابشکردنی غاز لەمڕۆ ئەو دابشکردنە دەستی پێکردووە جا لەسەر ئەم بابەتە ئێستا قسەم لەگەڵ چەند بەڕێزێک کرد کە ئەمان بازەوە دەکەن هەیانە لە نوێی بەیانەوە وەساوە لە چاوەڕوانی وەرگرتنی بتڵێ غازایە دەمەوێت لەگەڵ سەرۆکی لیژناوە بەشەکانی قایمقامێت قسە بکەم سەبارەت بە ئەم گرفتەی کە دروست بووە هەرچەند ئێستا پەیوەندەکەی مشغوڵە بەڵام قسەی لەگەڵ دەکەمەوە جا لەگەڵ چەند بەڕێزێک قوربانم کاتت باش ئێوە ئەم گرفتە بۆچی دروست بووە؟ یانی گرفتە لەوەیە ئێمە لە بانێ و چاوەڕانی غازین تا ئێستا غاز نەهاتووە پێشیان نەکوتین بڕۆنەوە لە گەڕەکانی خۆتان چاوەڕێ بکەن و لەگەڵ وەژا بۆ بریکارەکانی خۆمان تەلەفونەکەن هەمووی تەلەفونەکانیان داخراوە تەلەفونم لە کورسات بۆ براکانم کردووە لە هەواریشە لامووی بتڵێ غاز نەچێتە یەک شوێن ئێستا قایمقامێت ئێستا ڕاگەندراوێکی بڵاو کردوێتەوە باس لەوە ئەکا لە گەڕەکەکان ئێستا بڵاوی کردوێتەوە نا تقریبا چەند کاژمێر و نیوێک زیاتر کاتژمێر ئەی بۆ لەبانەوە ئێمەیان ئاگادار نەکردووە بڕۆین و بۆ گەڕەکانی خۆم وەریگرین تا ئێستا یەک بتڵ گاز نەچۆتە گەڕەکان چاوەڕێی چین بۆچی هاتوونەتە لە بەنزیخانە تێیەکەن یان لە نا بەنزیخانەی چی ئێمە لێرە تێیەکەین بەس ئێمە گرفتمان ئەوەیە باشە ئەم بەنزیخانە ئەم خاسە لە کوێوە دێنێ خۆ هەموو ڕێگای سنوورەکان داخراوە لەگەڵ ڕێزم بۆ جەنابتان ئەم بەنزیخانانە ئەگەر لە کۆرمەوە بێ لە پاڵۆگەی باسیانەوە یان پاڵۆگەی باسیانەی خەڵک نییە تێرەگەی بۆ ئەوان بۆ ئەوان هەیە بیکڕن بازرگانیە بۆ ئێمە نییە ئەمە گرفتەکەی لێرەدا من ئێستا دەمەوێت یانی لەگەڵ قایمقامێتە قسە بکەم سەرۆکی لیژناوە بەشەکانی سلێمانی ئێستا تەلەفۆن کاکی وا خۆیەتی یەک دقە یەک دقە نانا ئەمە کاکی وا ئەم کاتەوە باش قوربان ئەوە من بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگە بەڕێزتانە قسە ئەکەم لەبەردەم بەنزیخانەی بینایی بەشێک لەم هاوڵاتیە بەڕێزانە هەیانە بازەوە دەکات لە نوێی بەیانەوە هاتوون بتڵەکانیان چاوەڕێی وەرگرتنی غازن دەشڵێن قسە لەگە قایمقامێ دەکەن ئێوە جوابی تەلەفۆنی خەڵک نایەنەوە ئەم بابەتە ئەمەوێ ئێستا بە ڕاستەوخۆ هەم هاوڵاتیەکان گوێیان لە دەنگی جەنابتە هەمیش بەڕێزت لە ڕاستەوخۆ لە پەخشای ئەمە بۆچی حل ناکرێ ئێوە وەکو قایمقامێت چیتان کردووە بۆم گرفتە؟ قوربانە بم ئەمە گرفت نییە وەڵا قوربانە بم زانی چیە کاکە دیگە ئێمە وەکو قایمقامیەت وتیان غاز کەمە ئێمە هەسان خۆمان تۆزیعمان کرد تا دوێنێش لە بەردەم بەنزیخانی بینایە غاز تەوزیع کراوە لە چەند شوێنێکی ترا بەڵێ بەڵام هەستمان کرد کە ڕێگە لە خەڵک گرین و چەند کەسێکی تیایە دووبارە و چەند بارە ئەبنەوە و ئەمە ناتوانین کۆنتڕۆڵ کرێ مەسەن چیمان کردووە ئێستا هەر لە پەیجەکەی خۆشمان ڕامان گەیاندووە بۆی خەڵک ئاگادار بێ ئەم دەقەیە سێ سەیارە غازێ لە خەبات تەوزیعی غازەکە قوربان تا سەعات چوار ئێستا ئەم خەڵکە چی بکات بڕواتەوە بۆ ماڵەوە و چاوەڕێی غازکایان لێرە ئەوە لە نۆ کاکی وا ئەم کاتەت باش ببورە با بە چەنە نرخی؟ ئێستا ئەم هاوڵاتیە بەڕێزانە هەیانە لە کورساتەوە هاتووە هەیانە لە هەواری هەواری شارەوە لە ڕاپەڕینەوە چی بکەن؟ ڕاپەڕی چوار پێ ساڵی بۆ ڕۆشتووە وڵا تا کەنەکەوەی ئیسکانیش و کەنەکەوەی جواداجیش غازی بۆ ڕۆشتووە بەیانیش ئەم پرۆسەیە بەردەوامە بێ باشە ئێستا ئەم هاوڵاتیە بەڕێزانە غازیان بۆ ئەنێرن بۆ بەردەم بەنزیخانەی بینایی باش تێگەشم ئەم هاوڵاتیە بەڕێزانە ئێوە سیارەیان بۆ ئەنێرن غازەکانیان پڕکەن و بڕۆن یان لە ماڵەوە چاوەڕێکەن و غازێ باشە کاکی وا ئێمە برێکارەکانمان هەمووی تەلەفۆنەکانیان داخستووە باشە کاکی کاکی وا یەک شت ئەو ئەو پیاوە بەڕێزە قسەیەکی جوانی کرد ئەگەر بێت و بریکارەکان تەلەفۆنەکانیان هەمووی دابخەن تەلەفۆنەکانیان غاز داخستووە بە گرام فرۆشی بکەن ئێوە وەکو قایمقامێت چی ئەکەن ئیجرائاتان برای باوکم برای باوکم بەڵێ هەر ئەمڕۆ حەو هەشت دانە دوکانان کە وەکیل بووە عقوبە دراوە کە غازی بە گران فرۆشتوە ئەها بەڵام ئەمڕۆ غاز ناگاتە دەستی وەکیلەکان باش ئێمە خۆمان دابەشەکەین ئەوە سێ ڕۆژە دوو ڕۆژە خۆمان دابەشەکەین ئێمە لە کوێ وەریگرین ئەم غازە بەیانیش دابەشکردن ئێمە هەر خۆمان ئەوێ لە گەڕەکەکانەوە قوربانە بم وازحە گەڕەکەکان کاکی کام باش گەڕەکەیە ئێمە کام بۆ گەڕەکە هەموو دێین گەڕەکەکانی سلێمانی قوربانە بم هیچ گەڕەکێ نییە غازی بەچێ هەر تەواو. گەڕەکێ غازی بۆ نەچوو بوو بەیانی ئێمە بەردەوام جوابی خەڵکمان ناوەتەوە بەڵێ وەڵا وەڵا بەردەوام جوابی خەڵکمان ناوەتەوە بەیانی جواب دەنێینەوە وتیان لە فڵان گەڕەک غاز نەهاتووە غازیان بۆ نێری وەعد بێ تەواو وازحە باشە کاکی واژان دەستان خۆش بێ هەر بژین هەر بژین دەست لەو سەر جادەیە خەڵک بگرین. وازحە بەڵێ ئەم سەرجادەیە ئیسیحامێک دروست بووە یعنی قەرەباڵغیەک دروست بووە بەڵێ باشە براگیان بەڵێ دیارە ئەمە کاکی وا بوو هیوا سەلاح بەرپرسی با بڵین لیژنەکانی قایمقامێتی سلێمانیە بازەوە دەکەن کە ئەم گرفتە خۆی ئەمە ئەمەی کاکیوا دەڵێ بە جۆرەی ئەو ڕاگەێنراوەی کە بڵاو بۆ ئەمڕۆ بازەوە دەکەن لە هەموو گەڕەکەکان غاسە بێت باش نییە ئەمە ئەوان جەخت لەوە دەکەنەوە ناتوان ئەم پشێوی قەرەباڵغیە دروست بکەن بۆی ئەو گرفتە دروست نەبێت جا ئیتر ئەمە وازحە قسەی ئەوانیش ئەوەی کە بەڕێزتان لە بەیانەوە هاتوون ئیتر ڕەنگە بەیانی ئەم گرفتە چارەسەر بێت و هەر گرانفرۆشییەک هەر قەرەباڵغیەک بێ ئەوان خۆیان باسەوە دەکەن ئەتوان پەیوەندی بە لیژنەکان بەس ئێمە گرفتمانەوەیە هیچ بریکارێک ئێستا هەموو تەلەفۆنیان داخراوە هیچی جواب ناداتەوە ئەی ئەمانە کێن و لە کوێوە دێن ئەڵێ قازم نییە ئێسا ئەم بازەوە کە ئەڵێ گەر نەبوو گرانفرۆشی هەبوو لیژنەکان ئاگادار تەلەفۆن بۆ بریکارەکانەکەی ئەڵێ نیمە ئەڵێ بۆ خۆت بڕۆ لە شوێن تر وەریگرە ئاواڵێ باشە ئەوە بەنزیخانەکە بە چەند نەیفرۆشێت 900 چەندێ 900 دینار شەویش دێ باش باشە دەستان خۆش بێ هەر بژین بەڵێ ئەمە یەکێکە لەو گرفتانەی کە چەند ڕۆژێکە یانی دەمەوێت وڵا دیمەنی ئەو نۆرەگرتنی هاوڵاتیانە پیشان بین ئەمە چەند ڕۆژێکە ئەم گرفتە هەیە لە بەردەم یەکێک لە بەنزیخانەکەی بەڵێ لە بەردەم یەکێک لە بەنزیخانەکانی شاری سەیمانی ئەم هاوڵاتیە بەڕێزانە بازەوە دەکەن بەڵێ ڕاستە نا ئێستا ئەوە قایم قامێت خۆتان گوێتان لێبوو بازەوە دەکەن کە ئیتر ئەمڕۆ ئاڵێ لە گەڕەکەکانە لە غاز زابەژەکرێت لە ڕێگەی خۆیانەوە قایم قامێت ئەم گرفتە نایە بۆ ئێرە بەی جۆرێ هاوڵاتێک نەخێر بەی جۆرە نایە بۆ ئێرە هاوڵاتێکان بازەوە دەکەن کە هەیەە لە نوێی بەیانەوە هاتووە لە چاوەڕوانی وەرگرتنی پورێژان کەی هاتی تۆ ئەی نەبوو لە گەڕەکەکانە ئێوە لە کوێوە هاتوون؟ لە ڕاپەڕینەوە. ئێستا قایمقامێ دەڵێ ئێمە ئیتر لە بەیانەوە غاز دابەشەکەین. دەی ئیشەڵڵا. باشە هەر بژین دەستان خۆش بێ. دیارە قایمقامێتی سلێمانی من پەیوەندیم پێوە کردن بازەوە دەکەن ئێرە بۆیە چونکە بەڕاستی پشێوی و قەرەباڵغیەک لەبەردەم ئەم شەقامەش دروست بووە و ئەوەی سای کرد کە دەبینن ئەم هاوڵاتیانە غازەکانیان دەبەنەوە چاویان لە قسەی قایمقامێتە قایمقامێتی سلێمانی ئەو ڕاگەیەنراوەیان بڵاو کردوتەوە ئێمە لەڤار قسەمان لەگەڵ کرد بۆی ئیتر ئەم گرفتی هاوڵاتیانە چارەسەر بێت چونکە بەڕاستی ئەمە هەم پشێویەک دروست بووە هەم زۆرینەی ئەم بەڕێزانە بە زمانی بە ڕۆژەوەکو خۆیان دەڵێن لە نۆی بەیانەوە هاتوون لە چاوەڕوانی وەرگرتنی یەک بتڵ غازان بەڵام قایم قامێتی سلێمانی جەخت لەوە دەکاتەوە کە لەمڕۆوە پرۆسەی دابەشکردنی غازی ماڵان لە گەڕەکەکانا دەستی پێکردووە و ئەم پرۆسەیە بەیانیش بەردەوامی دەبێت، بۆیە داوا لە هاوڵاتیان دەکەن ئەم قەرەباڵغی لەبەردەم بەنزیخانەکان کۆتایی پێبێنن بۆی ئەمان بتوانن پرۆسەکە بە شێوەیەکی باش جێبەجێ بکەن و غاز لە کۆڵانەکانە بچێتە بەردەمی ماڵان نرخی هەر بتڵێک غاز وەکو ڕۆژانی ئاسایی تەنها 8500 دینار دەبێت.